چۆن بتوانین بەهای کەسێتی خۆمان بپارێزین و ئێمە هەموو تاکەکان پێویستمان بەوەیە کە بتوانین کەسێتی خۆمان بە شێوازێ لە شێوازەکان بە پێی قۆناغە جیاوازەکان بپارێزین و بتوانین متمانەیەکی تەواویشمان بە خۆمان هەبێ کە چۆن مامەڵاکەین چۆن هەڵسوکەوتەکەین لە شوێنی کارمانا لە ناو خێزانمانا لە ناو کۆمەڵگایە لە ڵێ ئەو کەسانەی کە هاوڕێمان و ئەو کەسانەی کە بەرکەوتنمان هەیە لەگەڵیانا زۆر کات ئێمە بە هۆی بەرز و نزمیەکانی ژیانەوە لەوانەیە زۆر جار کۆمەڵێک ئەزموون لە ژیانمانا هەبووبێ کە شکست بووبێ، بەڵام ئەم شکستە کاریگەری نەبێ لەسەر ئەوەی کە من ئیتر ژیان کۆتایی پێ هات و ئیتر هەست بەوە بکەم کە من کەسێکم لە چاو ئەو کەسانەی چواردەورمام من بەهایەکی وەهام نییە. خۆم کەسایەتی بۆ خۆم دیاری نەکەم، بەڵکو خۆم ئەزموونەکان بنێم بە هەنگاوێک بۆی کە بتوانم ئەم ئەزموونە هەڵەیەم جارێکی تر دووبارە نەکەمەوە کە بتوانم بەردەوامیش بم لە ژیانا. بەڵێ. هەروا سەکۆ هەنێ جار ئێمە ڕووداوێک لە ژیانمانا بەسەرمان هاتووە کە لە ژێر دەسەڵاتی خۆمانا نەبووە ئایا ئێمە چۆن وا بکەین کە ئیتر ئەم ڕووداوانە کاریگەریان نەبێ بەسەرمانەوە و وا بکات کە ئێمە کەسایەتیەکی لاوازمان هەبێ هەمیشە بیر لەوە بکەینەوانێ کە گەر ئەو شتە وا نەبوایە لەوانەیە ئێستە من دۆخەکەم بەم جۆرەی ئێستە نەبوایە. کەواتە ئێمە چۆن بتوانین هۆشیاریمان هەبێ و چۆن بتوانین بە پێی کەسەکان، جیاوازی کەسەکان، و ئاستی ڕۆشنبیری کەسەکان بتوانین هەوڵ بەین بەهای کەسێتی خۆمان بپارێزین، هەوڵ بەین بتوانین بە شێوازێ لە شێوازەکان لەگەڵ ئەو کەسانەی چواردەورمانە کۆمەڵێ ماسک نەبەستین بەڵکو خۆمان بین، بەڵکو کەسایەتی خۆمان بێ، بەڵکو متمانەبوونی خۆمان بێت تاوەکو بەردەوام بین لە ژیانا. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە و چەند پرسیارێکی تر ئێستا زۆر بەڕێز کاک دەشتی ئەنۆر وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانایە بۆی کە بتوانین زیاتر زانیاری وەربگرین. کاک دەشتی سڵاو لێبێ و بەیانی و باش. سڵاو لێبێ کاک دەشتی. سڵاو لە بەڕێزتان و سڵاو لە هەموو لایەک. زۆر سپاس. کاک دەشتی باسی بەهای کەسێتی خۆمان ئەکەین پێش ئەوەی متمانە دروست کەین. ئەم بەهای کەسێتیە پێویستە چۆن لە مناڵیەوە لە پەروەردەکردنمانەوە ئەمەمان لا دروست بکرێ بۆی کە بتوانین ئێمە لە قۆناغەکانی ترا ئەم بەهایە پارێزگاری لێ بکەین و دەوڵەمەندتری بکەین. بەڵێ گەر پرسیارەکەت دووبارە بکەیەوە تۆزێک ئاستی کە ئێمە دەنگەکان باسی بە لاوازە. دەنگم باش نایەت ئەگەر باسی بەهای کەسێتی بکەین ئێمە چۆن بتوانین لە مناڵیەوە لە پەروەردەکردنمانەوە دایک و باوک بە شێوازێ لە شێوازەکان متمانەمان لا دروست کات، بە شێوازێ لە شێوازەکان وا پەروەردەمان بکا کە ئێمە بتوانین خاوەنی کەسایەتی خۆمان بین، نەوەکو هەر لە مناڵیەوە ترسێکمان لا دروست بێ کە لە تەمەنەکانی ترا ئێمە نەتوانین متمانەمان بە خۆمان بێت و وە بەهای کەسێتی خۆمان نەزانین. بەڵێ. وەکو دەروازەیەک بۆ وەڵامدانەوەی پرسیارەکەی بەڕێزتان، بەها لە نێو دوو کەوانە قیمە، بەهای کەسێتی قیمە الذات، بریتییە لە هەڵسەنگاندنێکی بەردەوامی تاکەکان و تێڕوانینی تاکەکان بۆ خودی خۆیان سەبارەت بەو پەروەردەی لەسەر پەروەردە کراون، سەبارەت بەو حاڵەتە شعوری دەروونیەی کە تێیدا گوزەر دەکەن بۆ دەستنیشانکردنی ئامانجەکانیان بۆ داهاتوو و بە شێوەکی گشتی حاڵەتێکی سایکۆلۆجی و دەروونییە، بریتییە لە وێنەیەکی زهنی تاکەکان کە بە خودی خۆیان دەینەخشێنن سەبارەت بە خۆیان. بەڵێ. ئەوە سەبارەت بە سەبارەت بە پێناسەی قیمەت ذات یانی وەکو بڵێین بەهای تاکەکان خاڵی زۆر هەن سەرچاوە گرتنی ئەو بەهایە تاکە کەسیانەی کە ئینسانەکان هەر لە سەرەتای لە دایک بوونەوە تاوەکو ئێستایان و تاوەکو داهاتوویان کە جەنابتان ئاماژەتان پێکرد سەرچاوەکەی لە پەروەردەی دایک و باوک لە قوتابخانە لە زانکۆ لە دەوروبەر لەو توێژ و ژینگەیەی کە تێیدا دەخولێتەوە، جاری وایە ئەو تاکە کەسانە هەست بە سەنگ و بەهای خۆیان دەکەن بە شێوازێکی ئیجابی و جاری واشە هەست بە بوودەڵەیی و کەمزانی خۆیان دەکەن لە جانبە سەلبیەکەی. لە هەردوو حاڵەتەکە وێنەیەکی زهنییە کە ئاماژەم پێکرد سوڕەکی زهنییە کە بە دەستی خۆمان یان بە شێوازێکی خودئاگایی ناخودئاگایی دەینەخشێنین. بەڵێ. کەواتە ئەتوانین بڵێین چۆن متمانە بەخۆبوون کاریگەری لەسەر بەها کۆمەڵایەتیەکان یاخود پەیوەندە کەسیەکان دروست دەکات؟ بەڵێ. جا قیمە الذات وەکو بڵێین. بەهای تاکەکان، متمانە بەخۆبوون بەشێکە لە خۆ بەهەند زانین ئەگەر وای لێ بکەین یانی متمانە بەخۆبوون زیاتر حاڵەتێکی شعوری و سایکۆلۆجی و نەفسیە بەشێکە لە خۆ بەهەند زانین و کە خۆ بەکەم نەزانین بە شێوازێکی دیکە لە دروازەیەکی دیکە یان خاڵێکی دیکە ئەگەر ئاماژە پێ بکەین ئەو کەسە چەندە خۆی بەهەند بزانی ڕابردووەکانی خۆی و ئێستای خۆی داهاتووی خۆی بە شێوازێکی ئیجابی ببینێ یانی تێڕوانینی تاکەکان بۆ خودی خۆیان دەبێتە هۆکاری بەرزبوونەوەی curve ی curve ی خۆیان لە هەموو ئاستەکان، لە ئاستی کۆمەڵایەتی، لە ئاستی کەسێتی، لە ئاستی پیشەیی و وەزیفی، لە ئاستی وەکو بڵێن ئاستەکانی دیکە یان لە بوارەکانی دیکەی ژیان، لە بواری ڕاگەیاندن، لە بواری سیاسی، لە بواری پەیوەندییەکان، لە بواری بزنس، لە زۆر بوار ئێمە وا دەکەین خۆمان بە هەند بزانین یان ئێمە وا دەکەین خۆمان بە کەم بزانین. باشە ئێمە زۆر کات پرسیاری ئەوە ئەکەین کە ئایا، منە لە پێشەکیەکەشا باسی ئەوەم کرد کە ئێمە وەکو تاکەکان لە ناو کۆمەڵگەیا هەمیشە توشی ڕووداوی نەخوازراو، توشی شکست دەبین و پێچەوانەکەشی توشی سەرکەوتن ئەبین. ئێمە کە توشی ئەم دوو بابەتە کە دوو بابەتی جیاواز یەکترن ئەم بابەتانە نەمانوەستێنێ کە من سەرکەوتم لە بوارێکا ئیتر نەڵێم ئیتر من تەواو کەسێتیەکی خۆم هەیە و ئیتر هیچی کەم پێویست نیە. کە شکستیشم هێنا نەڵێم تەواو ئیتر من کەسێتیم لە دەست دا و ئیتر ناتوانم بەردەوام بم لە ژیان. تا چەند گرنگە ئەم دوو بابەتە بکەین بە ئەزموون بۆ ژیانی خۆمان بۆی کە بتوانین زیاتر کەسێتی خۆمان دەوڵەمەند کەین و ئەو متمانەیەشی کە هەیە زیاتر پتەوی بکەین. بەڵێ. ئەوە دەگەڕێینەوە بۆ خاڵێکی زۆر گرنگ ئەویش هەستکردنە بە لێهاتوویەکانمان. هەستکردنە بە مەهارەت و بە هەستکردنە بە شارەزاییەکانمان. ئەگەر ئێمە ئاستی هەستکردن بە لێهاتووی و شارەزاییەکانمان بەرز کەینەوە، ئێوە ئێمە دەگەینە ئامانجێکی دیاریکراو یان دەگەینە خاڵێکی زۆر ئیجابی، بەڵام گرنگ ئەوەیە ئەو هەستکردنەمان بە بەردەوامی بە بەرزی بیهێڵینەوە، نەک ئێمە وەکو بەڕێزت ئاماژەت پێکرد بگەینە حاڵەتێکی بەرزی متمانە بەخۆبوون، هەستکردن بە لێهاتووییەکانمان پاشان curve ی ئەو هەستکردن و حاڵەتە شعوریە دابەزێنین دایبەزێنین بێینە چوارچێوەی حاڵەتێکی سەلبی یان نەتوانین لە پێگەی خۆمان بمێنینەوە جا زۆر کەسانی سەرکەوتوو یانی وەکو بڵێن وتەیان هەیە سەبارەت بە لێهاتوویەکان ئاماژە بە وتەیەکی وین دایر دەکەین کە دەڵێ بەهای کەسەکان لە تەنها شتێکەوە سەرچاوە دەگرێ ئەویش ئەوەیە کە بزانی ئەو کەسە خاوەن سەنگ و بەهایە. بەڕاستی وتەکی زۆر زۆر جوانە کە ئێمە بە بەردەوامی ئەو حاڵەتە شعوریەمان لە بۆ خۆمان دروست کرد. بەڵام دەبێ ئەوەشمان لە یاد نەچێ background ی ئێمە، پاشخانی ئێمە سەبارەت بە بەهاکانمان، بەهاکان بە مانای قیەم، نەک بەهاکان بە مانای قیمە، چونکە جیاوازییەک هەیە لە ڕووە عەڕەبییەکەی زیاتر لە ڕووە زمانەوانی و ئیستڵاحییەکەی زیاتر ئێمە دەتوانین هەڵوەستە لەسەر بکەین. بەهاکان بە مانای قیەم و بەهاکان بە مانای قیمە. ئێمە چەند قیەمەکانمان وەکوو ڕاستگۆیی و ئەمانەتپارێزی و وەکوو بڵێین ئەو جۆرە بابەتانە ئێمە چەند background مان لەو ڕووەوە بەهێز بێ، پاشخانمان ئەوەندە بەهێز بێ، هێندە زیاتر ئەو پاشخان و ڕابردووە ئیجابیانە دێتە سەر تەرازووی لایە قیەمییەکەی، لایە خۆ بەهەند زانینەکەی. کەواتە کەسی سەرکەوتوو ئەگەر بێت و بە بەردەوامی متمانەی خۆی بەهێز بکا، ئەگەر بێت و زیاتر کار لەسە قیەمەکانی ڕابردوو بکا، یانی لە سوڕەکی زهنی خەیاڵی نەخولێتەوە، یانی ناواقع بینیانەی خۆی بۆ حاڵەتی ئێستا و داهاتوو وا پیشان نەدات کە کەسێکی وەکو بڵێین باڵۆنییە لە حاڵەتی ناواقعیدا دەخولێتەوە، ئەوا دەبینین ئەو کەسە بە بەردەوامی متمانە و سیقەی بە خودی خۆی دەبی و لەو شوێنە و لەو پۆستە و لەو ئەرک و لەو بەرپرسیارێتی کە پێی دەسپێردرێ نەک ئێمە بگەینە ئاست و پۆست و بەرپرسیارێتیەک لە ڕووی وەزیفی لە ڕووی پیشەیی لە ڕووی کۆمەڵایەتی ئێمە متمانە و وەکو بڵێین یان بە گوزارشتێکی دیکە کەسایەتی خۆمان وا بودەڵە بکەین کە گەیشتینە ئەو شوێنە ئیدی ئێمە خۆمان بە هێندە نەزانین و curve ی قیمەی خۆمان بەهای خۆمان دابەزێنین. ئەو دابەزاندنە دەبێتە حاڵەتێکی سەلبی وا دەکا. بەروبوومی ئەو ئەرک و پێگەیەی کە پێمان سپێردرایە ڕوو لە لێژی دەکات. زۆر باش وەک خۆت ئاماژەت پێکرد خۆ قبوڵکردن ڕۆڵێکی سەرەکی هەیە لە بنیاتنانی متمانە بەخۆبوون ئایا ئێمە چۆن لە تەمەنێکی مناڵا وا لە مناڵەکان بکەین کە خۆیان قبوڵ بکەن لەوانەیە گرفتێکی هەبێ کاتێک کە ئەچێ بۆ قوتابخانە یاخود لە دەرەوە کە یاریەکا لەگەڵ هاوڕێکانی بە شێوەی گاڵتە پێکردنێ گاڵتەی پێ بکەن ئایا ئێمە چۆن وای لێ بکەین کە ئەو خۆی قبوڵ کا بە هەموو ئەو شێوازەی کە هەیە؟ بەڵێ ئەو خۆ قبوڵکردنە بەو شێوازەی کە هەیە ئەگەر لە حاڵەتە واقعیەکەی بی ئەوە شتێکی ئاساییە ئەگەر خاڵی لاوازی تێدا بەدی بکرێ یان خودی خۆی حاڵەتی لاواز لە خۆی ببینێ ئەوە دەتوانی بە شێوەک لە شێوەکان دیسان وەکو خۆ قبوڵکردنێکی خودی خۆی قبوڵ بکا بەو حاڵەتەی بەڵام لەگەر لە بەرچاوگرتنی چاکسازیکردنی لەو حاڵەتە لاوازانەی کە تێیدا دەخولێتەوە. یانی لە بۆ نموونە ئەو حاڵەتانەی هەندێک خاڵ هەیە دەمەوێت ئاماژە پێ بکەم کە تاکەکان خۆیان بە هەند نازانن لە ڕووی قیەمییەکەی لەوانە ڕق لە خۆبوونەوە، لەوانە تووڕەبوون، لەوانە هەستیاری لە ڕادەبەدەر سەبارەت بە تیر و توانج و کۆمێنت کردنی بەرامبەر چ ئەلیکتڕۆنی بێ چ سەر زارەکی بێ ئەوە ئەو حاڵەتە ئەوەی جەنابت ئاماژەت پێ کرد لەوانە هەست کردن بە ترس و شەرم لەوانە هەست کردن بە پەرتەوازی بە پەرتەوازەیی لەوانە هەوڵدان بۆ ڕازی کردنی کەسانی بەرامبەر بە بەردەوامی ئەوانە کۆمەڵە خاڵێکن خاڵەکان زۆرە بەس دەرفەت نییە کۆمەڵە خاڵێکن کە ئەو کەسە وا دەکات کە خاڵی لاوازی هەیە لە ڕووە سەلبیەکەی ئەو خاڵە لاوازانە دەبێت چاکسازی تێدا بکاتن لەگەڵ لەبەرچاوگرتنی ئەو دۆخەی کە تێیدایە یانی خۆی قبوڵ بکا خۆی لا مەقبوڵ بێ بەو شێوەی کە هەیە بەڵام لەگە دەستنیشانکردنی خاڵە لاوازەکان و چاکسازی کردن تێیدا. زۆر باشە. لە چاوی کەسی بەرامبەر کە دەیبینن. کاک دەشتی زۆر جار ئێمە بەڵێ. کەسایەتیەکان یاخۆ ئەو کەسانەی کە متمانەیان بە خۆیەتی بە کەسێک کە ئەتوانێت بە شێوازێکی باش مامەڵەیەکی دروست بکات لە هەمان کاتا ئەم کەسە چواردەورەکەی لەو ناو زۆنگێکە چواردەورەکەی وازی لێ ناهێنن یانی کاریگەری دەروونی و کاریگەری زۆر بەڵێ. جار خراپی لەسەر بەجێ ئەهێڵن یانی ئەم کەسە لەبەرئەوەی متمانەکەی ئەمەنە باشە و تەندروستە ئەتوانێ بەردەوام هەوڵی باشتر با بەڵام کەسەکانی چواردەوری لەوانەیە نەتوانن ئەو هەوڵەیان پێ بدرێ بۆیە کاریگەری دەروونی ئەخەنە سەر چەند گرنگە ئەم کەسە لەگەڵ ئەوی کە متمانەیەکی وا باشی هەیە بە خۆشی بتوانێ ڕێگری بۆ ئەو هەموو بۆچوونە نەرێنیانە بگرێ کە ڕووبەڕووی بێتەوە تاوەکو کەسایەتیەکەی خۆی لاواز نەکات. بەڵێ ئەوە دەمانباتە چوارچێوەی یاساکانی عەقڵی شاراوە یانی لە بۆ نموونە قانوونی موراسەلاتمان هەیە یاسای وەکوو بڵێین پەیڤ و نامەگۆڕکێمان هەیە قانوونی موراسەلات من چۆن بیر لە خۆم بکەمەوە بە شێوەک لە شێوەکان ئەو بیرکردنەوە لە خودی خۆمە دەبێتە حاڵەتێکی واقعی جیهانی دەرەوە عالم الداخل یؤثر علی عالم الخارجی ئەمن ئەگەر بیر لە خۆم بکەمە کەسێکی وام لە ڕووی قیەمیەکە لە ڕووی بەها و سەنگەکە کەسێکی بە سەنگم شارەزام لەو بوارەی کە تێدا کار دەکەم بە شێوەک خاڵی لاوازم ئێجگار ئێجگار کەمە خاڵی ئیجابیم گەلێ زۆرە ئەوە دەچێتە چوارچێوەی قانونی موراسەلات جیهانی ناوەوەم کاریگەری دەبێ لەسەر جیهانی دەرەوە دوای دوای ئەو قانونی موراسەلاتانە دێینە سەر قانونی ئینعیکاس ئەویش قانونی ئینعیکاس جیهانی دەرەوەمان بەو شێوازە بەرجەستە دەبێ وەکو ئەوەی وایە وەکو بڵێین هاوتەریب بێ لەگەر جیهانی ناوەمان یانی ئەو پەیڤ و ئەو شەپۆڵە نابیندراوانە، غیر مدرکیەی، کە هەیە ئێمە کە پەیڤی دەکەین و شەپۆڵی دەکەین پەخشی دەکەین بۆ جیهانی دەرەوە جیهانی دەرەوە بە هەمان شێواز و شێواز و بە هەمان شەپۆڵ شەپۆڵمان بۆ دەنێرێتەوە خوێندنەوەمان دەبێ بۆ ئەو شەپۆڵ و بۆ ئەو واقیعەی کە لە دەوروبەرمان دەگوزەرێ. گرنگ ئەوەیە ئێمە بە بەردەوامی بە شێوازێکی ئیجابی بیر لە خۆمان بکەینەوە، گرنگ ئەوەیە ئێمە بە بەردەوامی هەست بە بوونی خۆمان، بە سەنگی خۆمان، بە بەهای خۆمان بکەین، گرنگ ئەوەیە ئێمە خۆمان بە بوودەڵەیی و. لە حاڵەتی کەمزانی خۆمان دەربێنین. گرنگ ئەوەیە ئێمە متمانەمان بە بەردەوامی بە خودی خۆمان هەبێ و ئەو متمانە بەخۆبوونەی خۆشمان پەخش بکەین بۆ دەوروبەر تاوەکو بچینە چوارچێوەی قانونی ئینعیکاس، دەوروبەریش هەمان ئەو تێڕوانینە بۆ ئێمە پەخش بکەن، واقیعەکە بە هەمان شێوە ببینین و بخوێنینەوە کە لە ناو زات و داخیلی خۆماندا هەیە. بەڵێ ئەو کەسانەی کە متمانەیان بە خۆیانە ئایا زیاتر ئەو ئامانجەی کە ئەیانەوێت و ئەو ئاواتەی کە هەیانە زیاتر ناتوانن بە دەستی بهێنن و زیاتر لە گەشەکردندا نین؟ بەڵێ ئەوانەی کە متمانەیان بە خۆیانە زیاتر زووتر و زیاتر دەگەنە ئەو ئامانجانەی کە دەیانەوێت، لەگە دەستنیشانکردنی ئەو ئامانج و لەگە دەستنیشانکردنی ڕێکاری گەیشتن بە ئامانجەکان، بەڵێ متمانە بەخۆبوون و خۆ بەهێند زانین لەگەل ئەو پاشخانە قیەمیەی کە ئاماژەم پێکرد لە ڕابردوو دەبێتە هاندەر لە بۆ ئەو متمانە بەخۆبوونە و زوو گەیشتن بەو ئامانجەی کە دەمانەوێ. بەڵێ متمانە بەخۆبوون دەتوانین بڵێین کلیلی سەرەکی گەیشتنە بەو ئاوات و ئامانجانەی کە دەمانەوێ، لەگەڵ لەبەرچاوگرتنی ڕێکار و هەنگاوە تەندروستەکان بۆ گەیشتن بەو ئامانجەی کە دەمانەوێ. بەڵێ کاک دەشتی وەکو دوایین پرسیاری من بۆ ئەوەی کە بتوانین ئێمە کەسێتییەکی زۆر بەهێزمان هەبێت متمانەیەکی تەواومان بە خۆمان هەبێت ئەگەر زۆر جاریش ئەم متمانەیە بەهۆی بارودۆخێکی نەگونجاوە زۆر جار خۆشمان لە خۆمان ناڕازی بووین چۆن هەمیشە سەیری خۆمان بکەین کە لە بەیانیەک زووەوە هەڵەسین کە ئێمە تەندروستین کە ئێمە هیچ گرفتێکمان نییە کە ئێمە نەخۆش نین با ئەم ورە و وزەیە بە خۆمان هەمیشە ڕۆژانە دووبارە کەینەوە تاوەکو بتوانین مامەڵەیەکی دروست بکەین تاوەکو بتوانین متمانەیەکی باشمان بە خۆمان هەبێ و هەموو کارتێکەرە دەرەکیەکانیش نەبێتە ڕێگر لەبەردەم منا تاوەکو ئیشی من بوەستێت و بتوانم کاری خۆم بەردەوام بکەم. چەند گرنگە ئەمە هەمیشە لەلای خۆمان هەبێ وەکو خودی خۆمان. وەڵاهی دەنگەکەت زۆر نزم بوو ئەگەر پسیارەکەی دووبارە بکەیەوە. پرسیارەکەم ئەوەیە کە ئێمە هەمیشە بەردەوام بتوانین پارێزگاری لە کەسێتی خۆمان بکەین، هەمیشە بتوانین متمانەکانی خۆمان بەهێز بکەین، هەمیشە کە لە خەو هەڵەسین بتوانین لەگەڵ خودی خۆمانا ئەو هەستە بۆ خۆمان دروست کەین کە ئێمە کەسێکی چەند باش و تەندروستین، کارتێکەرە دەرەکییەکان کاریگەرییان نەبێت لەسەر خودی من، من بتوانم بە شێوازێ مامەڵە بکەم کە ئەو شێوازە بێت کە ژیانم خۆشەکات و ئەشتوانم کەسێتی خۆم پیشانی چواردەورەکەم بەم. بەڵێ جا بۆ وەڵامدانەوە لە کەسێک بۆ کەسێک دەگۆڕێ، ئێستا هەندێک بەڵێ کەس وایە. حافزی ذات هاندەری خودی خۆی بۆ خۆی زۆر زۆر بەرزە و هەندێک کەسیش حافزی خاریجی یانی هاندەرە دەرەکییەکانی دەوروبەری بۆ خودی ئەو کەسە زۆر زۆر گرنگە دەگۆڕێ لە کەسێک بۆ کەسێک ئێمە بە نۆرماڵیەکەی وەردەگرین کە ئەو کەسە هەم هاندەری خودی و هەم هاندەری دەرەکی کاریگەری لەسەر دەبێ و ئەو هاندانە دەتوانین بڵێین بۆ خودی خۆمان لە سەرەتای لە خەو هەڵسان و وەکو بڵێین دەستپێکی ژیانی ڕۆژانەمان لەوێوە زیاتر بە جەستە دەبێ بەڵام بە هەردوو بابەتەکەی ئەو هاندانە هێزێکی نا نەبیندراوە یعنی قوتێکی غیر مدریکەیە تاقە وزەیەکە بەو تاقە وزە چ لە ئەو بوارە هاندەرە دەرەکیەکە چ لە لایەنی هاندەرە ناوەکیەکە بەڵێ ئەوە کاریگەری ئێجگار ئێجگار زۆر دەبێ دەبێتە دایدەمۆیەک دەبێتە عامل مساعدێک بۆ دەست پێکردن بە کار و باری ڕۆژانەی خودی کەسەکە ئەگەر چەندە ئەو کەسە لە ماڵ دەرچوو هاندەرە دەرەکیەکە و هاندەرە خودیەکەی خۆی وەگەڕخا هێندە زیاتر بە شەوق و زەوقەوە دەچێتە سەر کار و پیشە و وەزیفەکەی، هێندە زیاتر بەروبوومی ئەو ڕۆژەی زیاتر دەچنێتەوە. هاندەری هاندانی خۆمان بۆ خودی خۆمان ئێجگار ئێجگار زۆرە دەوری هەیە و هاندەری دا هاندانی دایک و باوک وەکوو هاندەری دەرەکی، هاندە هاندانی کچ و کوڕ بۆ باوکیان، هاندانی هاوسەر بۆ هاوسەرەکەیان، هاندانی ڕەفیق و دۆست و دراوسێ بۆ خودی کەسەکان، یانی زەردەخەنە کردنێک، سڵاو کردنێک، ئەوە ئێجگار ئێجگار یانی دەور و ڕۆڵی دەبێ لە دەستپێکردنی دەستپێکی ژیانی ڕۆژانەمان. دەبێتە ئاسۆیەکی فراوان تاوەکو ئەو کەسە بە شێوازێکی تەندروست مامەڵە لەگەڵ ئەم ئاسۆ لەناو ئەو ئاسۆ فراوانە بکاتن بۆ ڕاپەڕاندنی کاروبارەکانی خۆی. دەستەکانت خۆشبێ کاک دەشتی، سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانا بووی، بە هیوای ئەوەی کە بتوانین هەموومان سوودمان لەم گفتوگۆیە وەرگرتبێت و سوودمان لە ڕێنمایەکانی بەڕێزت وەرگرتبێت تاوەکو بتوانین متمانەمان بە خۆمان هەبێ و کەسێتی خۆشمان بپارێزین.